نانی خۆمان و پێشکەشەکەین بۆ کاکە ئاری قەوارە و کاکە دانیاری گوڵانی سڵاو بۆ گوڵانیەکان بژی چون ئەزانم ئەمرم بۆ لا دەگەڕێمۆ قەت چاوەڕێنیم بۆم دنیا دێمۆ خدا چارێک دڵم پڕێشە لەگەڵ بەختی خۆم گلی ناو دێم کەوتومە کێشە هیچ کەس تێ ناگا لە دەردی دڵم وە خاکی بێکەسێ بووە منێ زڵم تەنیام و تەنیام ئەمەوە لەگەڵ یا خەفەدا گلارە دێم هات بەلامەوە ئەوەی دەوڵەمەند بوو شێر خۆی بردی کەمنی بۆ ئەکەن ئەیدەزن دێوە ماڵی ژێ سێڵێ و ئەڕواتە ڕێوە هەندیاو ڕێهەنێ وەک ماری دووسەرێ کە پێتۆدایە شەکاتە سەرێ هەندیاو ڕێهەنێ مامۆسا دێرین وەک براوایە کاری پێت نەما لەگەڵ چانایە دەی با من بگریم بۆ بەختەکەی خۆم خۆشی مەری نەدیر بنێ ڕەنجەڕۆ وێنە بەخشانم نییە وێنە بدەیتە ئەموو ئەو بەڵام بەعسێ وێنە ئاڕووی سێیانە و وعدە ئەدەیتە شێ قەرارە بۆشەوە تو ئاگال لێ نییە باس دەکات لە ڕەشقانی سینەی فەڵی کەوت دەست ئەداتە بانی تۆ بۆ عەقلێک خۆت ئاوازانی ڕۆژێ داوت ئەزڕێ خۆت پەشیمانی سەیری زەمانە دڵەکە باو ئەتباوە تێنێت خاتە نێوداو من لە زەمانە بیلا بەخوا دڵم ڕەنجاوە بە ژمەرێ خەم و خوێن و زووخاوە ناقم مەگری ناشق بوون وایە هەر کەس عاشق بێ تا سەرگەدایە من تازە تا سەرێ ئەناڵم بە دڵێ خۆم نیش وەک بولبولێ نەگەشتمێ بە گوڵ لە دەسێت چوو عومرمێ لە دەسێت چوو عومرمێ لە دەست بێوەفا نەماوە سەبرم ئای ئای وە خۆمان إسرائيل يشهر وشار بالبابا
سكارا أيلا ولا بارك لاوا تجانا وراتا بركب ملاوا تجانا وراتا لاكب ملاوا شاوان أسمان هاورا تاريكا ويلا أسمان هاورا تاريكا ويلا أيلا ولا بارك لاوا تجانا وبراتا لا كبم لاوا تجانا وبراتا لا كبم لاوا